هاوشانی بەشێک لە شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستان. هاوڵاتیانی قەزای شارە زۆریش گربوونەوەیەکی جەماوەریان بە ئامانجی پشتیوانی کردن لە ئەقسای یەکەمی قیبلەی موسڵمانان و گەلی فەلەستینی موسڵمان ساز کرد. بەشداربووانی گربوونەوەکە دەڵێن ڕووداوەکانی فەلەستین و خۆڕاگری موسڵمانانی ئەو وڵاتە دژی زوڵم و ستەمی هێزی داگیرکەر وانەیەکی گرنگە بۆ تەواوی وڵاتانی ئیسلامی و بەتایبەت هەرێمی کوردستان. ڕوبەڕووبوونەوەی هەر سیستەمێک بە هەوێنی تەبایی و یەک هەڵوێستی دێتە بەرهەم. زۆر کەس دەڵێ ئەوەی کە حەماسێکە شەڕێکە زەرەری بۆ غەزە هەیە یا بۆ خەڵکی دەدا بە شەهید بوون. ئەگەر گوێتان گرتی بێ لە ئەو خەڵکانەی کە خاوەنی شەهیدەکانن، باوەڕتان هەبێ هەموو مسلمانە گریانی دێ. گەنجێک ڕاوە سێ چاوەڕێ دوای جەژن زەواج بکە، بەڵام کە بەسەر سەریکەن بە چ مەعناویاتێکەوە خواحافیزی لە دەستگیرانەکەیەکا و پێی ئەڵێ کە تۆ پێش ملکەوتی بەخوا تۆ چاکتر بووی لە من. کاتێککە ئافرەتێک بەسەر پیاوەکەی وەساوە ئەڵێ هەزار سوپاسی و خواکەم، بەس ئەوەی کە ناڕەحەتی کردووم لەم کارە خێرا ئەو پێش ملکەوتووە، یعنی مەبەستی ئەوەیە کە تەمەلامە کرد بن پێش ئەو کردمایە. بەڵام ئێمە وەکو موسڵمان لە هەر جێگایکی ئەم دنیا مسلمانان لێیان بخەومێ، ئمە یەک جەسەدین، یەک لاشەین لە هەر شوێنێ لێمان بخەومێ، ئشمان ئێشمان پێگا بەتایبەتی لە غەزە لە فەلەستین کە مسلمانان زوڵمیان لێ ئەکرێ لەلایەن یەهودی ڕەگەزپەرست و ئەوانەکانی و کە سەهوێنی عالەمی جیهانیە کە ئەو خاکیان داگیر کردووە و ئێستاکیە لە نابیا ساڵانە و چەند جارێ دووبارەی ئەکەنەوە هێرشەکە لەسەر قورسی ئەقسای پیرۆز و ڕوگەی یەکەمی مسلمانان. ئێمە لێرەوە هەر ئەوە نەمان پێکرێ بەدڵ بە گیان لەگەڵ بە دڵ لەگەڵیانین ئەگەر پێویستیشکا بە گیان. هەر چەندە ئاگر بەس لە نێوان بزوتنەوەی حەماس و قەوارەی ئیسرائیلی داگیرکرد ڕاگەیەنراوە، بەڵام هاوڵاتیانی قەزای شارەزوو سوور بوون لەسەر ئەنجامدانی گربوونەوەکەیان وەک ئەرکێکی ئاینی بۆ پاڵپشتی لە برا مسلمانەکانیان کە دەیان ساڵ لە ژێر هەڕەشەی داگیرکاری و ئاگری شەڕێکی داسەپێنراودان. حسبی الله و نعم الوکیل، حسبی الله و نعم الوکیل، الحمدلله الحمدلله. ئەمشەو زۆر دڵمان خۆش بوو کەوا مسلمانانی و مجاهیدانی غەزە تەپڵی سەرکەوتنیان لێدا و الله ئەکبەری سەرکەوتنیان کرد. ئەوە من ئەمڕۆ بۆ ئەهەنگێڕان هاتم. ڕاستی چەند ڕۆژەکەوە غەزە تۆپ بارانەکری و لەلایەن زایۆنیستەکانەوە ئێمە دڵمان بریندارە، دڵمان لای مسلمانانی غەزەیە، یعنی بەشێک لە خۆمان ئێزاییم، بەشێک لە دڵی خۆمان ئێزاییم. لە هەر شوێنێکی ئەم جیانە مسلمانێک ئازار بچێشە بە ئازاری خۆمان ئەزانین. زۆر جاڕخنە لێمە گرن کە لەوەی بۆچی هەڵوێستمان وایە و پشتی ئەو برانەمانە گرین لە قودس. وەکو وتمان ئێمە یعنی چۆن کەسێکی برایەکی دایک و باوکی خۆی خوشکێکی بکەوێتە ژێر ئازارێ خۆی ناگرێتە چێت هاوکارێ بێ ئەمیش بە هەماشەوە هیچ فەرق و جیاوازیەکی نییە. هەشتا خۆمان بە کەمتەرخەم ئەزانین کە بتوانین بەم شتە بچووکە هاوکاری هاوهەڵستی خۆمان بۆ وەر بڕین. هێشتا قەنەعەتمان وایە گوناهبارین بەم تۆزە هاوکاریانەکەین ئەبووە زۆر باشتر و چاکتر بەدەمێ بچینە. لە درێژەی کاردانەوە جیهانیەکان بۆ پاڵپشتی لە قودس و گەلی فەڵەستین لەم ڕۆژانەدا لە هەرێمی کوردستان گربوونەوە و خۆپیشاندان لە چەند شارێک بەڕێوە چوون. هاوڵاتیانی هەرێم پاڵپشتی و هاوسۆزی بۆ فەڵەستینیەکان بە ئەرکێکی دینی دەزانن و پێیان وایە هەموو مسلمانێک دەبێت هاوسۆز بێت و بۆ برا خوشکە مسلمانەکانی لە هەر جێگەیەکی دنیا زوڵمیان لێ بکرێت. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، شارە زۆر.